بەران و شەکا داینێ پلای لێمەکە، شەڕی بەران و شەکا داینێ پلای لێمەکە. حەوت عەشیرە شەڕ دەکا لەسەر باڵای کچێکە، دەلێی دەو چاکی لێدا چەند دەربەندان جووت دەکا. ئەوە سەفەحاتیە بەندی دێتن وەک دۆشکە، ئەی شیبانی نامیق دۆلار ئەشهەد و کوڕی چاکە، گوێت لە من بێ سەفین گیان ئەو ناوانە بەڕێکە، گوێ لە من بێ سەفین ئەو ناوانە بەڕێکە. لە ڕێبینی حاڵیم، لە ڕێبینی حاڵیم ئەشهەد و کوڕی چاکە. ئەوەش دێڵم بەسلامەتی کەی دەڵێم یادی هەڵمەت مەنتکە، هەموو هەولێر دەیناسێ مسەوەڕێکی چاکە، هەموو هەولێر دەیناسێ مسەوەڕێکی چاکە. یادی سەبەحاتی لە هیچ گەعدە ڕاناکە. با یەک یەک ناویان بڵێم ئەو ناوانە بەڕیەکە، با یەک یەک ناویان بڵێم ئەو ناوانەی بەڕیەکە. سەباح لە دووڕا دەڵێ عەینەکت لە چاویکە، سەباح لە دووڕا دەڵێ عەینەکت لە چاویکە. بۆ عیما چاوشینە، بۆ عیما چاوشینە خودا پێم زەڕەتیکە. لە بۆ کاک شیبانە، لە بۆ کاک شیبانە سەردار چاوت ماز دەکا. بۆ هەڤاڵ، بۆ هەڤاڵ بەزازە، بۆ هەڤاڵ بەزازە سەردار لە بیری ناکا. بۆ کارمەند، بۆ کارمەندی دڵێم ئەشەد و کوڕی چاکە. بۆ هەڤاڵ بارزانی ئەی سەردار خەڵەت دەکا، لە بۆ هەڤاڵ بارزانی سەردار بۆ خەڵەت دەکا. وەکو خۆم پارتیە شانازی پێوە دەکا، وەکو خۆم پارتیە شانازی پێوە دەکا. بژین ئەهلی کەرکووکی محەممەد کوڕی چاکە، خۆش بن ئەهلی کەرکووکی محەممەد کوڕی چاکە. هەتا ئەو ڕۆژەی دەمرێ سەردار دیفاعت پێ دەکا، سەردار دیفاعت پێ دەکا. گوێ لە من بێ سەفین سەردار چی بەڕێ دەکا، قەت بە پارەی خەڵکی ئەتۆ پیاوەتی مەکە، ئەتۆ پیاوەتی مەکە. کاکە هەڤاڵی بارزانی، چاومانە هەڤاڵ بارزانی، سڵاو سەرسەر و سەرچاو پێمە هەڤاڵ بارزانی، یاڵا هەڤاڵ بارزانی. ئەرێ هەیداد و بێداد بەفرین داری شەتێ تێر بگرین، سرنجی ڕاکێشاوم قژی زەرد و چاویشین. مەرحەبا. ئای هەیداد و بێداد بەفرین داری شەتێ تێر بگرین، سرنجی ڕاکێشاوم قژی زەرد و چاویشین. ئەی خەدانگی لە دڵم داوە، ئەی وەی لەو مەستە چاوە، کاسکە کورتە یەکبانەوەی وەستا لە ڕەندەی داوە. لە بۆ ڕێبین هۆڵندی سەردار بەندی داناوە، ئەو سڵاوەی دەنێرم هەرچی لێرە داماوە. سەباح بۆم تەحویلیکە ئەو نێوانەی نووسراوە، شیبانی نامیق دۆلار بە وێنەی باوکی پیاوە. ئەی لە بۆ فەیسەڵ هۆڵندی ئەو بەندانەم ڕۆناوە، تەلێی دەو چاکی لێ دەکورە دیارە نەشەم وەستاوە. هەی لەبار خاتری ئەو گەعدەی بەندی نوێم هێناوە، هەمووتان گوێ بگرن دەبزانن چیم داناوە، هەمووتان گوێ بگرن دەبزانن چیم داناوە. عەیشینە وەکو شەکرۆکە، لەپێ وەک بەفرولۆکە، داوناغەی سێوەکانی دەڵی فەریکەنۆکە. ئەی دەوەرە دەستم لە ملکە، خۆ باڵت بەیەستۆکە، دەوەرە بە. گەرم کەوە ئاودی بین لەو گردۆکە ئەو شەو سەردار کەرکوچی بۆ من وەک تەها عازیەکە من ئەو زمانەی دەبڕم خوێندم بەو سەیدەی مەکە گەر غەڵەتیەک بکە بەرامبەر سەردار کەرکوچیەکە ئەوە سەردار کەرکوچە لەگەر بەندە شەڕ دەکا هەتا ئەو ڕۆژەی بمێنم سەبار مەعتی دەکا نامیقم خۆش دەوێ شیفانی نامیق دۆلار مەردە تەنەزول ناکا پێم خۆشە سبەی جومعە بڕوا بگاتە جارشەموەکە پایەدار بێ ڕەوان خودا بێم زەڕەتیکە کوڕی ڕێبین هۆڵەندیا مەردە دەرەجە یەکە ئاکۆ ساڵەی خۆش بێ بۆ محەممەد کەرکوچیەکە حەمەی مەلازادە ئەو سازەی خەڵق دەکا بۆ زانیاری کوردی خودا بێم زەڕەتیکە ئەو جووتە ئەو جووتە ئاسپە مەردن خودایە لێشیان نەکا لە هەولێرێ پێم تاکن حازی قەدرۆیە ناکا بۆ فەیسەڵ لۆڵەندی خودا بێم زەڕەتیکە ڕەنجدەری عەیدەر شەمامە هەروا کەسک ڕەوان دەکا بۆ سەفینی خۆشناوە نەمدیوە تەنەزول کا بەڵام ئێوارێ تۆ چت وت سەبا قەدرۆیە ناکا دی من سوار سوورم داناوە سوێندم بەو سەیدەی مەکە عەرزی سەباعت ئەو شۆگا وەڵا بە 10,000ەکە. ئەی بۆ محەممەد کەرکووکی بەندێک دەڵێم لەناکاو شاری کەرکووکم سڵاو ڕوحم گیان و قوربانت. دەمهەوێ هەموو گەلان تێبگەن لە زمانت چەندە هیوای ئازادیم بۆ خەڵک و دانیشتوانت بوویتە خێر و بەراکەت بۆ ئاغا و بەرپرسانت چەوسانەوە چەندین جار داگیرکەرانی ئیمانت. هەی ئاگری بەرداوە لە دڵ فرمێسکە سوورەکانت سووری خوێنی لاوەکان خوێنی شەهیدەکانت. گۆ لە من بێ کاک سەباح زۆر خۆشە باندەکانت سڵاو بێ لە ڕێبین بۆ خۆت و هاوڕێکانت سڵاو بێ لە ڕێبین بۆ خۆی و هاوڕێکانت. ئەی ماشەڵا چەندە جوانی دەڵێی سێوی لبنانی هەلەگەر ڕۆژ شەڕێ دەکا مانگە شەوی شەوانی. کورە هەڵمەت بەبار ناکەوێ لە ئێراق و ئێرانی یادی ستر گۆرانە ماچ دەکەم دەستەکانی. ئەی کاک ڕێبین لە هۆڵەندا دەڵێ شێری مەیدانی دۆستی فەیسەڵ هۆڵندیا کێ دەڵێن گۆ ئاغانی. ئەی بۆ هەڤالی هەولێریا خۆشەویستی یەموانی یادی عەیدەر شەمامەی ئاوا دەبێ گۆرانی بۆ محەممەدی کەرکوچیا ڕەنجدەرم بە مەرزانی بە یادی کاک موحسینە یاری کەم بە گۆرانی هەڤال هەولێری مەردە جێبدە شعر و گۆرانی عیما چاوشین لە شوێیە پێ هەڵدەڵێم بە جوانی چدیانێ خۆ بخورێنێ بە دەستوری ئێرانی سەردار کەرکوچی بناسن لە عێراق و ئێرانی دایمە وەکو شێر و پڵینگ ئەگەر بیڵێ گۆرانی دەڵێن بەندیان نەماوە لە عێراق و ئێرانی هەردووکمان ئەگەر بیڵێین بەند و گوتن و گۆرانی هەتا سبێنێ ئەو دەمانە دەیڵێن بەند و گۆرانی سەردار لە هەر شوێنێک بێ بە ئیمانی ڕەبانی هەر وەکو شێری مەردە بە ئیمانی ڕەبانی کەس ناوێرێ نزیک ببتەوە ئەگەر بیڵێ گۆرانی. دیل و کەوتومە و لە خۆم لەسەر ئەو بەزمەی دەڕۆم کوڵمە دە هەرمێی گوڵاوێ فەقەت لایەکی دەخۆم. ئەی خودا بۆ خۆی دەیزانێ کەوا ئەمن بەندەی تۆم بۆ ڕێبین هۆڵەندی بە دایمە نۆکەری تۆ. هەموو دنیا دەیزانێ لە بن گوتن لەسەر خۆم گوێ لە من بێ کاک سەباح ئەلەو بەندەی لەگەڵ تۆم ئەوەی بە تۆ دوژمن بێ وەک چڵکی دەستم دەیشۆم ئەوەی بە تۆ دوژمن بێ هەر وەکو دەعبا دەیخۆم. کاکە سەردار گیان یاڵا هەڵمان تێ. ئەیا تۆ لە لای ئەولایە بەو دەردەی لە دڵمدایە یادی محەممەد ئەڵمانی خۆش دەبوو لێرە بایە ئێستاکە لەسەر خەتە گوێ دەگرێ لەو سەبایە کاکە سەردار کەرکووکی بەندەی لە خزمەتدایە هەتاکو ئەو عومرەی خۆی لەناو هونەر فەوتایە قەت قەتە ناوی نامرێ هەتا هەتا هەتایە سەبا عاجیلە گەرە وەک برا گسکەی خۆی وایە قەت پشتی یەک بەرنادەین هەتاکو دنیا مایە نەتی کەسیش نازانین بەو کەسەی بە تەنیایە ساعێب ساعێب گەرویتی حاجی ساعێب گەرویتی تەبەق هەوا دانرایە لە هونەر و گۆرانی چونکە دەرسی خۆی دایە بێمنەتم لە گشت دنیا بەو کەسەی بە تەنیایە ئاخی تەبەقە دێنم بە ماڵە بەیتوڵڵایە سەبا خەڵکی یەو لێرە سەبا خەڵکی یەو لێرە وەک سەری ڕەش وایە سەرداریشم لە پشتە بۆ من تا مامۆستایە بەرامبەری کاک سەردار حاجی سیبونایە ئەوە هەڵمەت مەنتقە وەک جەیشی ئەمریکایە بۆ ڕێبینی هۆڵەندا بۆی دەڵێین لەوە وایە. ئەیا کۆ ساڵەی خۆش بێ محەممەد کەرکوک ئاغایە. ئەی شیفانی نامیق دۆلار وەکو بابی ئاغایە. کورە لە مانگی ڕەمەزانێ سەد دەفتەر زەکاتی دانایە. ئەی شەم و دەستمە خزمەتی بەڵێ ئەو ئاغایە. ئەی ڕەنجدەر عەیدەر شەمامە پێ چۆنایەوە وایە. ئیمە چاوشین دەدوێنم تا ئەویش پووڵی دایە. بە یادی فەیسەڵ هۆڵەندی سەد بریا لێرە بایە. ئەی دەوای دەردی من زوو بێت چۆن تۆ دەیکەی وا نابێت دەوای دەردی من زوو بێت چۆن تۆ دەیکەی وا نابێت شەقەی لە کوڵمەی دێنم وەک دەمانچە شەقەی بێت حەمە گیان تاکی لێداک دەست و پەنجەت خۆش بێت بەسڵامەت بەسڵامەت بێ دیارە گوێت لە بەندی برات بێت ئەوەش کاکە ڕێبینە سەردار بە قوربانت بێت هێواش هێواش دەڵێم تاکو کەللەم گەرم بێت تا کەللەم گەرم دەبێت. بەخێرهاتنی کاکە شاهۆ شکاری کوڕی شیڤانی نامیر دۆلار دەکەین بەخێر بێن سەرچاوان. ئەی قەڵا ڕەمزی کوردانە مەڵبەندی شاعیرانە گوندی شانۆزیانە پایتەختی کوردستانە شاری ئۆلا کۆشکێن جێگای مەرد و مەردانە کاک هەڤالی یەولێری حەیدەر شەمامیم دانا بۆم حەمەدی کەرکوکیە و ڕەنجدەرم بە مەردانە بژی یاکۆ ساڵەی ئاغای نێو ئاغایانە کوڕی شێرە مەردانە کاکە سەفینی خۆشناو هەرچی تایفەی وانە وتە برای سەبا حاجی هەتا ئاخری زەمانە بۆ کاک عیماد چاوشینە دەیڵێ بە مەعرەمانە دوو کوڕەکەی شیڤان هاتن وەڵایی ئێستاکانە لەگەڵ شێخ سەرنگ هاتن بەخێر بێن سەرچاوانە یەکیان کاکە شاهۆیە کوڕی شێرە مەردانە ئەوی دی شاکارە بۆی دەڵێن بەو چاوانە لەگەڵ سەردار کەرکوکی دەیڵێن وا بە برایانە قەت پشتی یەک بەرنادەین بە خوێن لەو شەهیدانە ئەگەر ئێمە برا بین هەتا ئاخری زەمانە کەس پشتمان لە عەر نادا. فەرهەنگە و هونەرمەندانە، عێراقی یا ئێرانە، ئەڵمەن مەنتق دەدوێنم، خۆشەویستی ئەمانە. گەر ئەو سەوتەمان نەبازا لەگەڵ ئەو بەندانە، گەر ئەو دەنگەمان نەبازا لەگەڵ ئەو بەندانە، دەبوومە قەشمەرزاری وەڵا هونەرمەندانە. بەڵام خوا وای کردووە تا ئاخری زەمانە، حاجی گەرووی دەمێنێ، سەردار دەنگی دەمێنێ، بۆی دەڵێم بۆ چاوانە. سەردار پشتی منی گرتووە لەناو ئەو کوردستانە، بۆیە بەخۆم دەنازم لەناو ئەو هونەرمەندانە. ئەی دەوای دەردم یارەکەم خاکی کۆت بۆوە سەرکەم تۆ تەنها منیش تەنها بۆ یەک باشین بابەکەم دەلێی دەو چاکی لێدە تا نەچیت عەرز دەکەم لە بۆ ڕێبین هۆڵەندی ئەو دوو چاوت ماچ دەکەم ئەمن دێمە هۆڵەندای وەڵا وەعدت پێ دەدەم. لە نێو شاری خۆتدا ئەمن خزمەتت دەکەم لە بۆ شاو و شکاری جا نەچی و عەرز دەکەم لە بۆ شاو و شکاری جا نەچی و عەرز دەکەم کوڕی کاک نامیقن شانازی پێوە دەکەم کوڕی کاک نامیقن شانازی پێوە دەکەم یادی سەفیر خۆشناوە قەت قەت لە بیری ناکەم بۆ ڕێبین هۆڵەندی ئەو گەعدەیەت بۆ دەکەم بۆ ڕێبین هۆڵەندی ئەو گەعدەیەت بۆ دەکەم لە بۆ ئاکۆ ساڵەی ئەو دوو چاوەت ماچ دەکەم بۆ محەمەدی کەرکوکی شانازیت پێوە دەکەم ڕەنجدەری ڕەنجدەری حەیدەر شەمامە ڕەنجدەری حەدەیر شەمامە ئەو دوو چاوەت ماچ دەکەم لەگەڵ سەفین خۆشناوە قەت قەت لێکو ناکەم لە بۆ عیماد چاوشین لە بۆ عیماد چاوشین لێرە نێوی تێدەکەم دەلێی دەو چاکی لێدە لە جێی کەس و کارەکەم ئەمنم سەردار کەرکوکی با لێرە خۆم تەقدیم کەم خودا بۆ خۆی دەزانێ لەو بەندەی درۆ ناکەم ئەژدیهاش دێتە پێشم هیچ حیسابی بۆ ناکەم سەباحم لە پشتە بەوی دەڵێم براکەم گەر ئەوم لە پشتە گەر ئەوم لە پشت بێ وەک هیتلەری ئەڵمانی ئەو دنیای داگیر دەکەم چی بکەم داخی زەمانە تەواو نابێ بەندەکەم چی بکەم داخی زەمانە تەواو نابێ بەندەکەم یادی هەڵمەت مەنتک کەم زانە چیت عەرز دەکەم کامیرەت کەناڵ بێ کامیرەت کەناڵ بێ من بەس سەیری تۆ دەکەم بەڵام چارم ناچارە هەر دەبێت تەواوی کەم لەو بەندەی تەواوی کەم ئەوەی لێرە میوانە بەخێرهاتنی لێ دەکەم یەک یەک و دانە دانە چاوی هەمووان ماچ دەکەم ئەو دوو عاسفە نەمرێ دەستخۆشی لێوەش دەکەم دەستخۆشی لێوەش دەکەم.